Hello everyone, this is Mihabash. I'm back with another lesson. In this lesson, I'm gonna talk about some common expressions about family. In the last lesson, we studied why we should study collocations. If we want to speak English fluently and more natural, we should focus on collocations. سلام کاتتان بەش منەوە بەش دووبارە گەڕام وڵاتان بۆ وانەیەکی تر. لەمانەیەدا هەندێک دەربڕینی باوتان فێر دەکەم سەبارەت بە خێزان. وانەی پێشەوەمان خوێن کە بۆ گرنگی کۆلۆکیشن فێر بین. ئەگەر بمانە ئینگلیزێکی پارا و قسە بکەین پێویستە گرنگی بە کۆلۆکیشن بدەین. Let's begin our study of collocations by learning some common expressions about the family. دەی با دەست پێکەین بە خوێندنی کۆلۆکیشن بە فێربوونی هەندێک دەربڕینی باو لەسەر خێزان. Your parents and siblings, brothers and sisters are your immediate family. Your parents واتە دایک و باوکت و siblings واتە خوشک و براکانت. بە دایک و باوک و خوشک و براکانت پێی دەڵێن چی immediate family، خزمی نزیک، خێزانی نزیک. And your extended family includes all your relatives, uncles, cousins, great aunts. و extended family بە چی دەگوترێ؟ بە هەموو خزمەکانی کە ئیدی پوژداکانت، خاڵۆزاکانت، ئامۆزاکانت جگەر لە دایک و باوک و خوشک و براکانت. Immediate family دایک و باوک و خوشک و براکانت. Extended family هەموو خزمەکانی کەت جگەر لە دایک و باوکت. Nuclear family أي أوان يعني شي nuclear family بخزانك دقوتي nuclear family consists of a wife and husband and children. خزانك لجنو ميرك ومندالخان يان بيكتين. You can use a family tree to diagram the relationships among your family members. دەتوانی داری خێزان بەکاربێنی بۆ ئاماژەکردن بە پەیوەندی تاکەکانی نێوان خێزانەکەتان. Family tree واتە داری خێزان. Family members واتە ئەندامەکانی خێزانەکانتان. A person who is related to you by a long series of connections can be called a distant relative. کەسێک کە بە زنجیرەیەک پەیوەندی خزمەتی بە تۆ دەبەستێتەوە پێی دەڵێن چی؟ distant relative، خزمی دوور. Family tree واتە داری خێزان. Family members واتە ئەندامەکانی خێزان. distant relative واتە چی؟ خزمی دوور. If you are lucky, you have a loving family or close-knit family. These expressions refer to a family that has good relationships where everyone loves each other and helps each other. Loving family, close-knit family بەو خێزانانە دەکوترێت کە تەواو ڕەبانە و ڕێز و احترام و خۆشەویستی لە نێوانیاندا هەیە و یارمەتی یەکتری دەدەن. هەردووکیان بۆ مانادەن خێزانی خۆشەویست و هاریکار. If you were raised in a loving family, then you probably had a carefree childhood. تۆگەر لە خێزانێکی ئاوادا لەدایک بووبی بەبێ هیچ شک و گومانێک تۆ منداڵێکی سەرسووکتە بووە، بێخەم و بێموشکیلەتە بووە، منداڵێکی خواپێداو. That means you had nothing to worry about when you were young. یعنی تۆ لە منداڵیدا خەمی هیچ شتێک نەبوو، بێموشکیلە، هەموو شتێکت بە حازری هاتووتە بەردەست. Loving family, close-knit family خێزانی تەواو ڕەبا و خۆشەویست، هاریکار. Carefree childhood منداڵی سەرسووک، منداڵی خواپێداو، منداڵێک کە مشکلی نەبوو لە کاتی منداڵیدا. On the other hand, a family in which the relationships are bad or unhealthy can be called a dysfunctional family. لە سلایدی پێشوو loving family و close-knit family ما خوێند، یعنی خێزانێکە خۆشەویستی و هاریکاری لە نێوانیاندا هەیە،
بەڵام ئەو خێزانانی کە ئەو شتانەیان نییە دایم شەڕ و هەڵایەنە و پەیوەندیەکانیان تەندروست نییە پێی دەڵێن چی dysfunctional family. If the children experience abuse ئەگەر منداڵێک ڕوبەڕووی توندوتیژی abuse توندوتیژی poverty نەداری و هەژاری or problems with the law we can say they had a troubled childhood. ئەگەر منداڵێک تووشی توندوتیژی و نەداری و کێشە بۆ تۆ لە کاتی منداڵیدا پێی دەڵێن چی troubled childhood بە پێچەوانەی وشەی پێشوو کە free childhood کە منداڵێکە ژیانێکی خۆشیە بۆ بێ مشکیلە بەڵام منداڵێکە ژیانێکی نامورتاح و پڕ معاناتێ بۆ پێی دەڵێن troubled childhood. dysfunctional family خێزانی مشکیلەدار کێشەدار troubled childhood منداڵی ناخۆش منداڵێکی کارەسات بار. Perhaps the parents went through a bitter divorce. That means a separation in which there were bad, angry feelings between the husband and wife. ڕەنگە هەندێک دایک و باوک تووشی بیتە دیفۆرس بن کە بە مانای ئەوە دێ جابوونەوە لە نێوان ئەو دوو ژنە و پیاوەدا کە دایم شەڕ و هەڵا و ئاژاوە و هەست بە نامورتاحیکردن لە نێوانیاندا ڕوویداوە. ئەو ژنمێدانی کە شەڕ و هەڵایانە ناخۆشی لە یەکجیا دەبن و پێی دەڵێن چی بیتە دیڤۆرس. It's also possible to have a messy divorce with a prolonged legal battle involving lots of conflicts about the separation of the former couple's assets, money and possessions. وەشتێکی ئاساییە ئەو ژنمێدانی کە دایم بە بەردەوامی مشکلیانە ئیدی لێک جابنەوە لە هەرێک ژنەکەشە و ئەو مارەی شتەی دەکەوێت بیدرێتێ. مێسی دیفۆس واتە کا لە کارترازە تاوا کۆتایی بە پەیوەندیەکان بێت. The decisions about the separation of assets are made in the divorce settlement. ئەو شوێنێکەوە یەکلایی دەکرێتەوە ژنەکە مارەی چەند دەکەوێ پێ دەڵێن divorce settlement. وار بە مانای divorce settlement ئەو شوێنەی کە مارەی ژنەکەی لێ یەکلایی دەکرێتەوە. A family in which there are divorces or separations is sometimes called a broken home. ئەو خێزانانەی کە تووشی لێکجیابوونەوە دەبن و تەلاقدان دەکەونەوە تووشی تەلاقدان دەبن پێیان دەڵێن چی ئەو ماڵە پێی دەڵێن broken home ماڵی ڕووخاو ماڵی تێکشکاو وێرانبوو. بیتە دیڤۆرس ژن و مێردی دایم بە مشکیلە و هەست بە نامورتاحی دەکەن لێک جیابنەوە. مێسی دیفۆرس کار لە کارترازا و هیچ ڕێگە چارەیەک نەمابێ. دیڤۆرس سێتڵمەنت ئەو شوێنەی کە مارەی ژنی تێدا یەکلایی دەکرێتەوە. broken home ماڵی ڕووخاو ماڵی تێکشکاو. Sometimes the mother and father fight over custody of the children. That refers to who has the primary responsibility of caring for the kids. هەندێک جار دایک و باوکەکان شەڕ دەکەن لەسەر custody of the children لە ئەرکی بەخێوکردنی منداڵەکان ئەرکی خاوەندارێتی منداڵەکان کە کامیان لێپرسراوی سەرەکیم بۆ بەخێوکردن و خاوەندارێتیکردنی منداڵەکانەوە لە کاتی تەلاقدا. A judge can grant joint custody. A judge can grant joint custody. That means the ex-husband and ex-wife share the responsibility. دادیا بڕیار دەدا
دایک و باوکەکە هەردووکیان بەرپرسیارن، هەردووکیان یەکسانن لە بەخێوکردن و خاوەندارێتیکردنی منداڵەکان. sole custody to only one parent وانەوەتا خاوەندارێتی منداڵەکە دەدا بە یەکێکیان. sole custody خاوەندارێتی بەخێوکردنی منداڵەکە بدرێ بە یان ژنەکەیان پیاوەکە. For example, a judge might award sole custody to the mother. دادیا ڕەنگە بڕیار بدە ئەرکی خاوەندارێتی یەک منداڵەکان بدرێ یانەوەتا بە پیاوەکەیان بە ژنەکە، بەڵام لێرەدا دەڵێ چی؟ A judge might award sole custody to the mother. ئەرکی خاوەندارێتی منداڵەکان بدرێ بە ژنەکە، بە دایکیان. And the father has to pay child support, regular payments to help with expenses for the kids. و باوکەکەش دەبێ خەرجی بەخێوکردنی منداڵەکان بگرێتە سووخ و بیدات. Custody of the children خاوەندارێتی منداڵەکان grant joint custody ئەوەتا دایک و باوکە هەردووکیان بەرپرسیارن لە خاوەندارێتی منداڵەکان یەکسانن. sole custody یان ژنەکە یان پیاوەکە ئەرکی خاوەندارێتی منداڵەکەیان پێدەدرێ. ئەوەت sole custody ئەمان دادیا بڕای دەدا کە کامیان ژنەکەیان پیاوەکە ئەرکی لێپرسیاوەتی و خاوەندارەتی و منداڵە دەگرێتە سوەمە، لێرەدا دەڵێ چی دەردرێ بە دایکی. pay child support کە دوای ژن و مێردەکە لێک جیابوون و یەکلایی بۆ منداڵەکان لە لای کامیان بن کە دەدرێن بە ژنەکە، باوکەکەش دەبێت خەرجی ئەو منداڵانە تا گەورە دەبن بگرێتە ئەستۆی خۆی، پارەیان بۆ خەرج بکات. If it was a mutual divorce separation, that means the ex-husband and ex-wife agreed to split without fighting. Mutual divorce یان separation بەمانای ئەوە دێژن و پیاوەکە ڕێک دەکەون لێک زیابوونەوە بەبێ شەڕ و هەڵا بە ئاشتی. Then they will probably stay on good terms with each other, meaning to have a polite relationship without conflicts. بڕیار دەدەن لێکتری جیابن و بەڵام لە پەیوەندی باشدا بمێننەوە. Mutual divorce separation جیابوونی ژن و پیاوەکە بەبێ هیچ مشکلەیەک. On good terms with each other مانەوەی پەیوەندی باش لەگەڵ یەکتری بەڵام هەر لێک جیابوونەتەوە. If a woman gets pregnant ئەگەر ژنێک حامیلە بوو without being married or in a relationship ئەگەر ژنێک حامیلە بوو بێ ئەوەی مێردی کرد بە یانەوەدا لە دەرەوەی هیچ پەیوەندیەکدا then she will be a single mother. ئەو ژنە پێی دەڵێن چی؟ single mother. Some women in this situation choose to have an abortion. هەندێک ژن لەو بارەدا چ دەکەن؟ منداڵەکان لەبار دەبەن. have an abortion لەباربردنی منداڵ. and others prefer to give the baby up for adoption. و هەندێکشیان منداڵەکە دێنە دنیا و دێبەخشن بۆی کەسانی کە بەخێویان کەن. The time when the baby is planned to arrive is called the due date. Due date. ئەو کاتێکەوە قەرار وایە منداڵەکەی تێدا لەدایک بێ، ئەو مودەی حامیلەیی ژنەکە پێی دەڵێن چی؟ کە منداڵەکەی تێدا لەدایک دەبێت پێی دەڵێن due date. You can also say the baby is due in mid-October, for example. دەتوانی بڵێ منداڵەکە لە ناوەڕاستی مانجی ئۆکتۆبەردا مانجی دەدا لەدایک دەبێت. gets pregnant skipper دەبێ حامیلە دەبێ. single mother ئەو ژنی کە لە دەروی خێزانداری و مێرداریدا لە دەروی خێزانداری و پەیوەندی لەگەڵ کوڕێکدا حامیلە دەبێ، منداڵەکەی کە دێتە دنیاوە پێی دەڵێن single mother. have an abortion لەباربردنی منداڵ. give the baby up for adoption بەخشینی منداڵ بۆ بەخێوکردن هەڵگرتنەوە لەلایەن کەسانێکەوە
due date ئەم مودەی کە قەرار بە منداڵەکەی تێدا لەدایک بێ مودەی سکپڕی baby is due کاتی دیاریکراوی لەدایکبوونی منداڵەکە ئەوە لێرەدا دەڵێ in mid October ناوەڕاستی مانگی 10 ئۆکتۆبەر after the woman has the baby or gives birth to the baby دوای ئەوە ژنەکە منداڵەکەی لەدایک بوو has the baby gives birth هەردووکیان یەکمانەن لەدایکبوونی منداڵەکە the baby is given to the adoptive parents منداڵەکە دەدێ بە دایک و باوکی بەخێوکەر ئەوانەی کە هەڵی دەگرنەوە who will raise the child or bring up the child ئەو دایک و باوکی کە adoptive parents منداڵەکەیان پێدەدرێ will raise the child or bring up the child منداڵەکە بەخێو دەکەن و گەورەی دەکەن as the baby gives birth ئەوە یەکمانە یانی لەدایکبوونی منداڵەکە adoptive parents ئەمەوە تا و دایک و باوکی کە بەخێوی دەکەن هەڵی دەگرنەوە لە خۆیانی دەگرن raise the child bring up the child بەخێوکردنی منداڵ گەورەکردنی منداڵ as if it was their own وەکوەی کە منداڵی خۆیانە sometimes when the adopted child is older کاتێ ئەو منداڵی کە بەخێو کراوە هەڵگیراوەتەوە گەورە دەبێ he or she tries to find their birth mother هەوڵ دەدا دایکی بایۆلۆژی خۆی بدۆزێتەوە دایکی خوێنی لەبەری ئەم دایک و باوکەی کە بەخێویان کردووی خۆی نین هەوڵ دەدا دایکی خۆی بدۆزێتەوە بزانێ چییە has the baby gives birth ئەمە ئەم دوانە یانی ئەم دوو کۆلۆکیشنە یانی لەدایکبوونی منداڵ adoptive parents دایک و باوکی بەخێوکەر ئەوانەی کە هەڵی دەگرنەوە لە خۆیانی دەگرن raise the child bring up the child بەخێوکردنی منداڵ گەورەکردنی منداڵ adopted child منداڵی هەڵگیراوە birth mother دایکی بایۆلۆژی ئێستا ئێمە گەشتنە کۆتایی ئەم وانەیە 21 پرسیار دانراوە کویزە ئەم 21 پرسیارە ئێوە لای خۆتان وەڵامیان بدەنەوە لە کۆمنت وەڵامەکان بنووسن منیش بە وانەی داهاتوو وەڵامەکانتان بۆ لەگەڵ وانەی داهاتوودا دەنێم سەیرەکەن